ڕزگار حەمەڕەوف هونەرمەندی کوردی شاری کەرکووک لە شاری سلێمانی کۆنسێرتێکی موزیکی بۆ نەردۆستانی شارەکە سازکرد. ئەو هونەرمەندە لە لیدوانێکیدا دوو پاتی کردەوە. ئەو دەیەوێت لە ڕێگەی شمشاڵەکەیەوە جۆگرانی میلۆدی کوردی بە ئاوازە ڕەسەنەکانی گەلەکەی ئاشنا بکات. ئەمانە ئامادەبووی کۆنسێرتێکی موزیکن لە شاری سلێمانی پایتەختی ڕۆشنبیری هەرێمی کوردستان کە بە تامەزرۆوە جوێ لەو میلیۆنی ڕەسەنانەی کورد دەگرن کە هونەرمەند ڕزگار حەمەڕەوف لە ڕێگەی شمشاڵەکەیەوە دەیەوێت جارێکی تر ئاشنای بکاتەوە بە جۆگرانی میلیۆنی کوردی. هونەرمەند ڕزگار حەمەڕەوف لە کۆنسێرتەکەیدا و لە ڕێگەی شمشاڵەکەیەوە چەندین ئاوازی ڕەسەنی کوردی چڕی کەوە خۆی دەڵێت ویستیەتی کارێکی جیاواز بۆ هونەر و جۆگری میلۆدی ڕەسەنی کوردی بکات. زیاتر میلۆدی کوردیەکان ئەو میلۆدانەی کە هەندێک لەو میلۆدانەی کە تۆزێک فەرامۆش کراون یاخود لە جوێی خەڵکیە تۆزێک بەرەو نەمانە چێ من هاتم ئەو میلۆدانە بە شێوازێکی تازە کاری موزیکم بۆ ئەنجام گەیاندەوە بۆی جارێکە بە ئاشنایکەمەوە بە جوێی جۆگرانی تازە و کەیسا ئەم جیلە تازەی کێسا هەن. ئامادەبوونی کۆنسێرتە موزیکیەکەش کە تەواو ئاوێتە ببوون لەگەڵ دەنگی شمشاڵ و میلۆدی ڕەسەنی کوردی ئەیار ئەیار و زولفی خاو و چەندین میلۆدی دیکە وەها هات نەگۆ و ڕای خۆیان لەسەر ڕزگار حەمەڕەوف و کۆنسێرتەکەی دەربڕی. بەڕاستی کارەکان زۆر جوان بوون، زۆر ڕەسەن و هەروە دابشکردنی مۆزیکشی زۆر جوان بوون لە بەتەنیش ئەو میلۆدیانەوەی کە خۆی بە ساڵی شمشاڵەکەی حەسفیە کرد. ئێستا بیرمان لەوە کردوەتەوە کە هەڵسین بە سازدانی کۆنسێرتێکی میوزیکی کە وش بیرۆکەی کاک ڕزگار حەمەڕەوف بوو. ئێمەش وەک کۆمەڵی هونەرە جوانەکان بە ئەرکی خۆمان زانی کە سەرچاپا و گەشتە لەستۆ بگرین و هاوکارێکی تەواوی کاک ڕزگار حەمەڕەوف بکەین. بەڕاستی هونەرمەندێکە کە ناخێکی جوانی هەیە. ڕزگار حەمەڕەوف و هونەرمەند بڕیاری داوە گەشتی کۆنسێرتە موزیکەکەی درێژە پێبدات تاکو لە ڕێگەی شمشاڵەکەیەوە جارێکی دیکە ئەو ئاوازانە بە جۆماندا بداتەوە کە لە هونەری کوردیدا پەراوێز خراون. دەریا کامەران، کەناڵی کەرکووک، سلێمانی.